بناوی خوای گەورەم هیرەبان من کوثر محمد توفیق سەرپەرشتیاری پەروەردەی هونەر دووبارە خۆم بە خۆشحاڵ دەزانم بەشدارم لە بەرنامە پڕنگەکەتان بەرنامەی تابلۆی سروشت لەگەڵ زۆر بەڕێز خات و سانا ڕێبوار هاوکارم دەبی وەکو میوزیک ژەن بە هیوان لە بەرنامەی ئەمجارەمان باس لە کۆمەڵی کێشە بکەین کۆمەڵی بابەتی گرنگ بکەین لە ناوەندەکانی خوێندندا ئەو ئاستەنگانەی کە دەبێتە هۆی کەمتەرخەمی سەبارەت بە بابەتی هونەر لە هەمان کاتدا خەریکی کارێکی ناسک و بچکۆڵانەی لە بابەتی ئەلوانمایی کار بە ئیشی ئەلوانمایی دەکەین لەبەرەوەی ئەلوانمایی ڕەنگێکی زۆر خۆش و بێکولفەیە قوتابی دەتوانی کار بکا بێکەوە لەگەڵ یەکتر کار بکەن لە ماڵەوە ئیشی پێ بکەن و جگەلەوەش ڕەنگێکی جیهانیە زۆربەی هونەرمەندەکان ئیش لەسەر دەکەن بە هیوان ئەوەی ئینشاڵا بێکەوە ئەم گیرگفتنە باس بکەین و هەر لە ئەسنای ئیشکردنەکەش باس لە کێشەکان و گرگفتەکانی بابەتی هونەر دەکەین لە ناوەندەکانی خوێندندا بەڵێ بەڵێ دووبارە دینەوە سەر باسکردنەکەمان کاری ئەمجارەمان جیا لە کارەکەی ڕابردوو کاری ئەمجارەمان لە ژوورەوەیە جگەلەوەی بەشەکە لە سروشت بەڵام لە ژوورەوە کاری لەسەر دەکەین زیاتر ڕوونکردن لەبەر ئەوەی شێوازی بەکارهێنانی ئەلوانمایی چۆنە چۆن چۆنی بەکاردێنین ڕێگامان زۆرە ڕێگ لەو ڕێگایانە ئەمە دەتوانین مەسەلەن بەر لەوەی ئیش بکەین چونکە ئەو کاغەزەکی تایبەتە وەرەقەیە تایبەتە بە ئەلوان مائی ڕەنگی ئاوی یعنی توانای ئەوە هەیە ئاو هەڵمژیتن لەبۆ ئەوە دەکرێ سەرەتا وەرەقەکەی هەمووی تەڕ بکەی ئەو زە ئیش لەسەر بکەی ئەوە یەک ڕێگای دیکە دەتوانێت تو مەسەلەن تەڕی نەکەی هە بە نۆرماڵی ئیش لەسەر بکەی
بلام توزك ببرتي توزك بكالتر شكا الوامائي طبقات يرنجي زوزو تدايا تن لبهواشي لسرقو كاربكي يشكت ناسكترو جوانتر دردسي چشما لگر قطابي زور زار توشي چشه دبي لگر الوامائي كرنگ دقلتوا كرنگ بكار دينيتن او الوامائي ورنگاني كا لسقا فاقي لدي قريبا يك طبقي دقلتوا يعني ليرة توشي هلا يجي يقول ده بيقتابي هر أورانج إستم من أوجرت مواد أتمنى لو يتصن طبقة يديك دروز بكم يعني لمصطلح هنر بيلا قلت لي تونات أتتصن تونات يديك دروز بكم أتو زيادة سودي لدبيني بونو من هر أورانج هم أنا إستا أجب ما نقي قد شيء بيدروز بكم قد يقول شيء بيدروز بكم تمشي هذا من توخة مايا يك توز آوي لگر بكار ديني رنگا كد كالتر دفتوا اتاني زور زور زياتر كالي بين بو زور زياتر قطعي لري ما مستا رو او رنگين پيدر ناسي يعني زور توخا يعني زور كالا لبرو إشاكا چونك آوا زور بنرمي دوي تعاملي لگر بكي إشاكا شد كاغزا لسر او كاغزا زور بنرمي باوردي ده بي إشي سر بكي اگر نا لوانه كاغزا كالي تك بتي إشي كالي تك دسيتن نا تواني دوباره إشي لسر بكي وان تايبت من ده چي تري هيا الوامعي كزارك إشي لسر و كاغزا كرد طاو نا تواني داري چي تري إشي سر بكي وكو الوان زيتيني الوان زيتين كا إشي لسر كرد تابلوت كرد طاو خلاص بوي پد دوای او که وشک بو واد دوباره د توانه تو اشلی کې سر بکې بلان بنزبتی الومائی یک زار اشلی بشی پیدا کړه لبرو د بیت وزک به تمرکز بین طلبه د بیت جرأت شی هبی له ايش کړه قط نه بیت رسد هبی سور به نو نورمال ايش کړه اگر هلا ايش کړه د توانه کاغذ چتر ورقه چتر به کار بینی زور اسایه نک انده به وردی به تمرکز او بل رزو کو تو ايش بکې إشكال اللي تقدر تي إشكال اللي نارك ده بيتا أوير خالة شي ديكا بونمونا رسمي قلايق داكي رسمي جايق داكي أو توناتيكا رنجي سوز داكر توا لزر داو لبوي دارو يتاوا كوشيني طوخ خلال لو مزالج دور زبي إلا بوقتابي لبروي بعض احتمال سر او رنگانه ده که سر ایره هیا توانه اوینی رنگ کان هدک تی قلب کا کالتری بکاتن یا وقو توختری بکاتن بونو من است اما من رنگ چی کالتر هر او سوزای دینی الاوا لگه توزک زرد تی کلی دکین توزک او بکار دینی او سوزا من کالتر کرده و زقتر من کرد بخشی وزه قطعی زیاتر سودی لێ دەبینیتە بتوانین تەجروبی زیاتر پێ بکات
هر کاتگیشی کاری لون ماید کرد نه و نه به تو زک مجله چی بده خیش کرد نکرد باعث کاغذ که زور تر دبی که تر و رنجی دیگه نگیرت و یا خود پر دبیت باید فراغتی داده تا آخون کاغذ که تو زگوشی داد تو دین سر بشه دومی ایش کرد نکه او تابلوی که ما درستی دکهیم زور که الان زور لوبلانه که الان کردستان هیا بلاما ما شرنی دقا و دق ایش سر بکهیم بتوانی گران کاری درست بکهی لروی رنگ و لروی تصمیم که و تنها لروی قد و گلا و همش تکان و دتوانی اتو دست کاری بکهیم او ختانی استام دیکم، او ختانه و دوزا کتابی مشکلی لود رزدی ما مستاو خت باریکه و من ناکری. لبروی فیل بور او کو قلم سون فلسفه کردنی. ما اگر وابیتن خت که تو زد پان دبی استور دبی هر او بکار دینی تن. بلام زوربی ایش رو بد کن اگر وام مایی ایش پیدا کی. با بنوشی فلسه تو ایش پیدا کرد. یک لحاظ تکانی فلسه الوان مایی، سیا نوشی فلسه که دبی آوا تیج بیتن، آوا باریک بیتو. فرقی لگر فلسه زیتی بونم نیست آوا فلسه الوان زیتی. آو ایشش چی پیدا کردن؟ بالا مورد کاری پی نکری نه توانی خطا چی پیدا کی یا خود مثلا گلای چی پیدا کی یا نقش چی پیدا کی نه توانی با فلسه ایش بکه او فلسه الوان زیتیه اول ابو ایش خوی بکرده بله من الوان زیتی دو توانی هم ورد کاری چی پی بکه ات بله بله سوارت با گرفتنی که توش کتابی در بیتو و کو کار کردن و کو ایش الوان مایی شده که واضح دیاره مثلا اگر ما مستای هنر هبو بتوانی زور به چه شکان حل بکر ما مستای لگریبی بردوان بی تبینی بداتن تا و کو کتابی دگاتا او قناعتی که با خوی دیه بیتن بله بله من تک چشه هیا کتابی نتوانی تا سری بکرده بونم اونا لذت بین آن دکانی خوینده ما مستعی هنر نیه اقتابی اگر حذفی هنری هبی طاقتی هنری شی هبی اتو تون پری بده بونم اونا مثلا کرکه خم است پولی پنجی سرتایی ما مستعی هنری نیه نه تر ما مستعی چی دیگه کسی چی دیگه کبابت چی دیگه دست چی دیگه ده وانه هنر دلتو گمانی تدانیه همون من دزدانیم که حقی در سکه این نده گناهی اویش درانیه یاد دکارتو سر اداره مثلا برای قطاب خانه هولی او بده که
مامۆستای چی چاک و چالاک بۆ قوتابخانەکەی خۆی پەیدا بکە، هەم هونەر هەم وەرزش. ئەوش نەیتوانی لێرە دەگەڕێتەوە سەر وەزارەت. بەڵێ، یعنی هەر وەکو باسمان کرد سەبارەت بەو چێشە و گرفتانەی کە تووشی قوتابیان و قوتابخانە دەبێتەوە، یەک لەو چێشانە کە نەبوونی مامۆستای هونەرە کە بەڕێوەبەریش نەیتوانی چارەسەری بکاتە. ئیشی پەروەردە، ئیشی وەزارەتە کە چۆن گرنگی بە بابەتی فیزیا و بیرکاری و زانست و بابەتەکانی کە دەدات، ئەوەش یعنی پێویستە گرنگەشی چاک و زیاتر بە بابەتی هونەر و وەرزش بدات. بەزمەتی پار، یعنی سەبسەبە خەریکەوە وەزارەتی کابینەی نوێ ئیش لەسەر ئەوەی بکاتن کە بابەتی هونەر و وەرزش گرنگی زیاتری پێ بدرێ. بەڵام هەر ئەوە نیە ئەمن بڵێم گرنگی پێ دەدەم. ئیش و کار و چالاکی من چییە؟ هەر ئەوە نیە بڵێم ئەتوو شێوەکاری، ئەتوو میژوژەنی، بەڵام ئیشکردنەکەت شەرتە. هەر با چەندێک ڕێنمایی دەربچی، هەر چەندە با کتاب دەربچی، بڵێ گرنگی بابەتی هونەر بدرێ. بەڵام ئەتوو ئەگەر مامۆستای بۆ دابین نەکەی و ماوادی بۆ دابین نەکەی و قوتابیەکان بەشدار نەبن لە قوتابخانە، ئەتوو چۆن پێش دەخی و بابەتی. لەبەرەوە ئەمە لێرە غەدرێکی زۆر زۆر لە قوتابیان دەکەین، وەکو پەروەردە، وەکو وەزارەت. چونکە قوتابی حەق و مافی لەسەر ئێمە هەیە کە چۆن فێرە بابەتی بیرکاری و زانست و ئاین و بابەتەکانی کە دەبین، هونەریش لە زم یەو بابەتانەیە کە ئەو حەقی لە کەمەیە حەقە ئەمە حەقی بدەینەوە قوتابی. مادام بەتایبەتی بازنە یەکەم و دووەم کە دەکاتە پۆلی یەک تاوەکو شەشی سەرەتایی، خولیایەکی زۆر زۆر باشی هەیە لە هونەر، تاقەی هەیە، حەزی هەیە، ئارەزووی هەیە. لەو ماوەیەش کە ئەتوو گرنگی پێ نەدەی سەبرسەبرە ئەو تاقەیە، ئەو وزەیە قوتابی لە ڕووی فەنیەوە کە هەیتی سەبرسەبر بەرەو نەمان دەڕوە. لەبەرەوە داواکارم لە وەزارەت، بەتایبەتی وەزارەتی پەروەردە، گرنگی زیاتر بە بابەتی هونەر بدات بە دابینکردنی مامۆستای هونەر. هەتا ئەگەر وانە بێژش بی، هەر چێشە ناوی مهم ئەوەیە پسپۆڕی هونەر بی لەو بوارەی خۆی ئیش بکا وەکو بابەتەکانی دیکە. بەڵێ، باخەری چین بەرەو کۆتایی وێنەکە دەچین. لەبەرەوە ئەلوان مایی ئیشەکەی زۆر وردە، وردەکاری زۆری دەوێ. لەبەرەوە ئێمەش دەبێ زۆر بەوردی تەعاملی لەگەر بکەین. هەر وەکو بابەتانی کە باسمان کرد، یعنی زەرورە زۆر پێویستە بەو قوتابی کار لەسەر وێنە بکا، وەرزش بکاتەن. باسمان کرد تاقەیە هەیە، وزەیە هەیە، بەتایبەتی لە بازنە یەکەم و دووەم کە دەکاتە پۆلی یەک تاوەکو شەش. بەڵام لە بۆ بازنەی سێیەم کە دەکاتە پۆلی هەفت و هەشت و نۆ، لە بۆوانیش تارەدەکی زۆر گرینگە. بەڵام
لمتوسطا كلوزر قطابي بيانو بخوي دينيتو وطايبتي بولي هشتو نو كبيانو اويدا كان ما مستا باباتي هنر بخوة ما اواندا ما عندي بكين خلال تاخير نوين اجتماعي نايتوا تاخير نوين اجتماعي نايتوا ساقيد بون ما نيا هر نازحي نو خو اما نابينا فنانك گرنگنی اتو ببیا فنانک گرنگنی اتو کبابتی بیرکاریش دبینی بیانی ببیا ما مستای بیرکاری گرنگنی کبابتی زنش دخینی او اختصاصی ور بگری بلام او اکو زنیاری گشتی که تو پیوستت به همو بابتا کنده بی چون زستی مروف که مندالک تازه پیرادگا لشکی پیوستی به همو ویتامینک هیا قطابیش پیوستی به همو زنیاری و هنر و ادب و ورزشک هیا تاوکو پیوگاتن سر رای دستخوشی با خاتوسانه دستخوشی با استافی برنامه دوباره زور خوشحال بم با وی که بجدارم لگرتن دوای روزه چه خوش با همولایک دستان خوش